أصو حاجي محمد بابوكي بخيراتي كيرو هاتي يكبر بخيراتي سرشاومان يونيني قوابي فرماندو دامزقا وكاني محمد حريمي كردستان برئيس جنابي وزيري فروردي محمد حريمي كردستان دكتور آلان حمد سعيد قوابي ناوكاني راقياندن فرماندو كميرغان پارێزگاری پەڕێزی هەڵەبژە قائمقامیەت شارەوانی پۆلیس و ئاسایش و تەواوی دام و دەزگاکانی حکومەتی هەرێمی کوردستان ئەمڕۆ 25/8/2022 لە پارێزگا جوانەکەی هەڵەبژەی هەموومان پێکەوە بردی بناقەی خوێندنگەیەکی نمونەیدانی بەناوی خوێندنگەی ئامادەیی هەڵەبژەی کچان ئەم خوێندنگەیە لە سەر ڕووبەری 6523 متر بوجا للايان مريس كاكاس وحاجي محمد بامقي ببري 2,300,000 دولار امريكي لزنجيري بروشكاني بنيادنان بروردو كيركبنو زانس بروشاري حمد جو قوالي كردستان ام بروشير ام رو فردي بنابي كيدا اندري ويهما بنابي خومان وكروتي كومباني كاني حمد جو مريس كاكاس وبكراتني كيرم كانكي داوەدە هەردوو بەڕێزیان بەڕێز جەنابی وەزیری پەروەردە دکتۆر ئالان و بەڕێز کاگاسۆ ئێستا بفەرمون بۆ دانا بەردی بناغەی خانەی ئامادەیی کشان بفەرمون امرو لێرەین لە پارێزگای هەڵەبژە لەگەڵ جەنابی پارێزگار سپاسێکی تایبەتی کاگاسۆکەین بردی بناغەی قوتابخانەیەکی 27 پۆلی بە تەواوی پێداویستیەکان و تاقیکانی داناوە بۆ ئامادەیی هەڵەبژە بە سپاسیەکەین ئەمڕۆ مناسبەتی شکێش هەیە ئەوەی ئەمڕۆ کە ئەنجام درا دانانی بردی بناغەی قوتابخانەیە وەم قوتابخانەیە لەلایەن کاک ئاسۆی حاجی محەممەدی بامۆچی دەڕوخێنرێ و دروست دەکرێتەوە بە کوالیتیشی زۆر باش و بە تەواوی پێداویستیەکانەوە ئێمە سپاسیەکەین کاک ئاسۆ ئەوە یەکەمین قوتابخانە نییە کە هیکا بەس ئەو کاتێک کە من وەزیری پەروەردەم لەو کابینەیە قوتابخانەیەکی دیکەی پێشکەش بە ڕێبەرایەتی گشتی پەروەردەی هەڵەبژەی شەهید کردووە کە 1,400,000 دۆلاری تێچووە قوتابخانەیەکی کوالیتی بەرزە ئەمڕۆش قوتابخانەیەکی دیکە کە 2,500,000 دۆلاری تێچووە 27 پۆلیە بە تەواوی پێداویستیەکان و تاقیکان کاگاسۆ پێشکەشی ئەم پارێزگایەکە و وەکو وەزارەتی پەروەردەی حکومەتی هەرێمی کوردستان و بەناوی حکومەتی هەرێمیشەوە سوپاس و پێزانینێکی زۆرمان بۆ کاگاسۆ هەیە بۆ ئەو خزمەتە بەرچاوەی کە لە بواری پەروەردە لە پارێزگای هەڵەبژە ئەنجامی داوە نمونەی کاگاسۆ زۆر بێ وەکو هەر ئاماژەم پێدا تەنها لە ماوەی ئەم دوو سێ ساڵە کۆی ئەو پرۆژانە نزیکە بێتەوە لە 6,500,000 دۆلار کە کاگاسۆ لە دروستکردنی قوتابخانە بۆ بەڕێبەرایەتی گشتی پەروەردەی هەڵەبژەی شەهیدی کردووە دووبارە دەستی خۆش بێ سپاس یەکەین بەناوی حکومەتی هەرێمی کوردستانەوە